سڵاو هاوڕێیان، هیوادارم زۆر زۆر باش بن. ڤیدیۆی ئەمجارەمان دەربارەی چۆن پلانێکە بۆ سەعیکردن. پشووەکە تەواو بووە، لەما کاتە سبەی دوو سبەی ئیمتحاناتە، بۆیە لە کاتی ئیمتحانات پلانێکتان پێ دەڵێم بەکاری بێنن. مەسەلەن ئەمڕۆ زیندەزان کەس عەرەبی تۆ چۆن سەعی بکەیت. جا ببورن کە ئێرە تاریکە کەمێک، چونکە پەنجەرەکەم هەموو داپۆشیوە بە وەرەقە، تەسەور ناکەن. پیشانتان دەدەم، پیشانتان دەدەم بزانم پێتان چۆنە. خوویەک لەو خوانەی هەمە، هەر دەرسەکە سەعیم لەسەر کرد، هەرچی وەرەقەیە بە دار و دیواریەوە دەنێم، بە پەنجەرەکەیەوە دەنێم، هەتا سەعیەکەم تەواو دەکەم، هەتا ئیمتحان تەواو دەبێت، ئیمتحانی ئەو بابەتە. جا ئەم ڤیدیۆش تایبەت بە channel ی مۆم، subscribe ش لەبیر مەکەن، like و share، زەنگۆڵەکە چاڵاک بکەن. با باسی پلانەکەتان بۆ بکەم. پلانەکە یەکێک لەو پلانەی کە هەموو دامناوە، دوو پلانە، ئەوەیان یەکێکیان ئەو نوعەیە. باشە، ئەوە بە پرنتەر کردومە، زان یعنی چۆن؟ یعنی پرنتم کردووە. من پرنتەرم هەیە لە ماڵەوە، کە پرنتەرتان هەیە پرنتی کەن، بۆ دوڕێگەی پێتان دەڵێم. بەس ئەگەر پرنتەرتان نییە، باشتر پێشنیاری من channel ی مۆمە. ئەگەر خۆشم پرنتەرم نەبات، تەسەور کەن لێ داوام دەکرد. با بێمە سەر پلانەکە. باشە، بە ئاسانی پێتان دەڵێم چیە. بە ئینگلیزیەکە نووسرا، بەس من بە کوردیەکە پێتان دەڵێم. پێویست ناکە بە ئینگلیزیەکە بیخوێنمەوە، ئەگەر زۆر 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 یعنی ئەگەر لەبیرم چۆ دەنا بە ئینگلیزی نایخوێنمەوە. باشە، لێرە هەر لەسەر تاقێکی دەڵێم ناوەکەی بینی نا، چونکە هەر بە جۆری خوێندنەوەکەی تۆ کە سەیرەکەی بە نیەتی خۆم دەمێ بیخوێنمەوە، بەس نادەمێت translate ی کەمەوە. لێرە ناوەکەی و لێرە بەروارەکەیە. لێرە باسی ئەوەی دەکا، بە کورتیەکەی پێتان بڵێم. لێرە بابەتەکان دەنووسی، subject، لێرە بەروارەکان دەنووسی، لێرە بابەتەکان دەنووسی. ئەگەر ئامادە بووی ئەوە ڕاست سەحر لێ دەیان، نیشانەیەکی ڕاست، یان ئەگەر ئامادە نەبووی لێمێت، یان زەڕێک لێ یان پڕێکی ئەگەر بۆ نەتەواو بووی. لێرە study plan، بابەتەکان لێرە دەنووسی، time ەکان چەند کاتت دەوێت. باشە، من لێرە نووسیومە کەرتی یەکەم، just کەرتی یەکەم تەنها 6، 7، 8، 9، 10، چەند سەعاتە، یعنی ئەو هەموو سەعاتە من سەعیم کردو بەس بۆ یەک کەرت. لێرە باسی ئەو بابەتانە دەکات کە پێویستیان بە پێداچوونەوەی، کە review یان دەوێت. نووسیومە جا بۆ خۆی دەبێت بنووسی زیندەزانی ئەوەندە ئەوەندە ئەوەندە، بەس من ئێرە هەم پڕ کردووە چونکە زۆرم پێویست نییە. نووسیومە زیندەزانی لاپەڕە 118 بۆ 119 خوێندنەوەی دەوێت، just خوێندنەوە، یعنی لەبەرکردن نا، بەس تۆ توانی بڵێ پێداچوونەوەی دەوێت، ئەم بەس خوێندنەوەی دەوێت، چونکە نەمخوێندەوە، دەبێت بیخوێنمەوە. لێرە باسی ئەوە دەکات پشوو، یعنی پشوودان بخۆت، چۆن پشوو دەدەی بخۆت، هەست پشوو پێ دەدەی پڕیکەیەوە، پڕم نەکردوێتەوە. جا لێرە ئەم پێ جوانە، ئەو دانرا دەڵێ ئەو سیانم زۆر پێ جوانە، ناڵا سیانە نا، ئەو دوانە ناڵا، ئەو دوانە دانم پێ جوانە دی ئەخیری. ئەویان باسی خاڵی سەرەکی. لێرە باسی متمانە بە خۆبوون دەکەم، جا تۆ پێمان بدەی سحیان لێ دەی. باشە، لێرە پێشکەوتن، یعنی پێشکەوتن. جا لە کۆتایی پێش کۆتایی عەفوەن Pomodoro سمان هەیە، Pomodoro، timer ی Pomodoro کە 25 خولەکیش لێر نووسیوە، ئەگەر بیبینن پێم وابێ دەبێ پڕکەوە، ئەوان هەر بۆ پڕکردنەوە نا. لێرەش باسی کاتی سەعیکردن دەکات، study time، یعنی کاتی سەعیکردن. لێرە چۆن سەعات سەعیکردن پێویستە، 1، 2، 3، 4 هەتا 9 سەعات، یعنی زیاتر نا. ئەو پلانی یەکەمە. باشە، ئێوەش دانن، جا ئەوە پلانێکە ناڵێم من ئاوام کرد، ئێوەش دەبێت ئیلا بنووسنەوە، تەنها پیشانم داون کە ئەوە هەیە. ئەگەر پرنتەرتان هەیە لە ماڵەوە پرنتی کەن، گەر نا ئەوە لە مۆم داوای بکەن زۆر زۆر باشترە. ئەوە جۆرەکە توانی حازریە، حازری توانی بە حازری شەکەی خۆ بکەین. یەکەم جار خشتەی چۆنێتی وانە خوێندن لە ڕۆژانی تاقیکردنەوەکاندا. چالاکیەکانمان لێرە هەیە، چالاکی لێرە، کاتەکانمان هەیە، لێرە تێبینی گرنگمان هەیە. لێرە هەستان لە خەو، کاتژمێر 6 دەبێ هەستی لە خەو، خواردنی نانی بەیانی و خواردنی ئاو لە 6 بۆ 6:30 ئەو شتانە بکە. پێداچوونەوەکی کورت لە خاڵە سەرەکیەکان، ئام دار و بەرد پێداچوونەوە بکە هەمووی نا، پێداچوونەوەکی کورت بەس خاڵە سەرەکیانەی زۆر زۆر گرنگ بن، 6:30 بۆ 7. ئامادەکاری بۆ قوتابخانە و هێنانی کەرەستەی پێویست، تەبعەن یەک دار پێویستە، تو دەتوانی کاتەکەی گەر ئامادەکاری دوێنێ شەوەکە کردووە یەک جار پێویستە ئامادەکاری بکەی، دوایی تا ئەو کات دەتوانی کاتەکەی بۆ پێداچوونەوەکە بەکاربێنی کە ئامادەکاریەکە 7 بۆ 7:30. کات تاقیکردنەوەکە چەندە؟ 8 بۆ 10ە. ئەگەر بەیانیان بیها، من بەیانیان نیم، بۆیە ناڵم گۆڕانکاریم تێدا کردووە لەسەر ئەویان، من بەیانیان نیم، نیوەڕۆیانم، ئیمتحانەکانم نیوەڕۆیانە. کەواتە دایمەن وایە ئامادەیەکان نازانم 1 تا 9. بەیانیان دەیکەن، بەس ئێمە کە ئامادەین نیوەڕۆیان دەیکەین، وەکو ئەو مەکتەب ئامادەی خۆمان. بەس نازانم ئەوانی دیکە چۆن. کە 8 تا 10 تاقیکردنەوەکەیە، پشوودان و خواردنی نیوەڕۆمان 10 بۆ 12ە، خوێندنی وانەی تاقیکردنەوەی داهاتوو 12 تا 2. ئەوە هیچ تۆ لە 12ەوە کە لە 10ەوە کاتیەوە 12 شتێ 12 شتێک نان خوارد هەتا 12، لە 12 تۆ هەتا 2 سعی بکە، پشوودانێکی بچووکمان دەبێت. جا لە خوێندنی وانەی تاقیکردنەوەی داهاتوو دەست پێ بکەم کە 2 تا 5 دەبێت سعی بکەین، پشوودانمان 5 بۆ 5:30 دەبێت. جا خوێندنی وانە دووبارە لە 5:30ەوە با بڵێین هەتاوەکو 8ەوە دەبێت سعی بکەین. ئینجا دیسان پشوودانێکی بچووکمان دەبێت لە 8ەوە تاوەکو 8:30. پێداچوونەوە بەوانەکە کاتژمێر 8:30 بۆ 9:30مان دەبێت، پێویستە ئەوەندەمان هەر هەبێ. ئامادەکاری کەرەستەی پێویست بۆ بەیانی و plus خەوتن 9 بۆ 10. ئینجا لێرە چەند تێبینیەکی گرنگمان هەیە، دەڵێ چی؟ با بیخوێنینەوە بێکەوە. دەڵێ لە چانووسێکدا خاڵە سەرەکیەکان بنووسە بۆ ئاسانکاری پێداچوونەوە. لە هەر کاتژمێرێک خوێندن 10 خولەک پشوو وەربگرە. باشە، 7 بۆ 8 کاژێر خەوتن هۆکارە بۆ زیاتر مانەوەی زانیاریەکان. دوای کاژمێر 10 خوێندن مەکە. تەکنیکەکانی خود ئارامکردنەوە بەکاربهێنە لە کاتی بوونی دڵەڕاوکێ. دوور بکەوە لە هەر شتێک کە فشاری دەروونی زیاتر دەکات، وەکو زۆر بیرکردنەوە، ڕێکنەخراوی کاتی خوێندن، دواخستنی خوێندن بۆ درەنگانی شەو. طبعا ئەوە بیرکردنەوە، زۆر بیرکردنەوە لە خۆمە، زۆر بیر دەکەمەوە قەت، یعنی هەر بیر دەکەمەوە، سعیم پێ ناکرێ. یعنی یەکەم شەو کە سعیم دەستم بە سعی کردن کرد، یعنی دووەم شەو، یەکەم شەو یەکەم بوو، تەسەوڕ کەم بیرم دەکردەوە، بە هیچ بیرکردنەوەم نەدەڕۆیشت، بەخۆی زۆر ناخۆش نەمتوانی سعی بکەم بە کورتەکەی. ئینجا پێش چوونە ژووری تاقیکردنەوە پێداچوونەوە بە بابەتەکە مەکە، دەبێتە هۆی شێوانی زانیاریەکانت. هیوادارم سوودێکیان لێ بینی بێت، بەس خۆم وام نەکردووە ڕاستەکەی، بەس وەکو پێم گوتن. جا پێتان بڵێم نەچون هەمان شتی کۆپی کەنەوە گەر بەیانیانن، ئەم پێم گوتن بەس فکرەی لێ وەرگرن. باشە، بەس فکرەی لێ وەرگرن، ناڵێم ڕێک وەکو خۆی بینووسنەوە. ئێستا من فکرەم لێ وەرگرتووە، نەک وەکو خۆی بینووسمەوە، بەبێ ئەو شانە مەکەن. یانی بڵێم دەبینە گرنگەکان ئەوە جێبەجێ بکەن، بەس چالاکی و کاژمێرەکان بۆ خۆتان دەستکاری کەن بە کەیف خۆتان. ئەگەر زیاتر پێویستان بە سعیکردن هەیە، ئەو کات دەتوانن کاتی زیاتر دابنێن، بۆ نمونە ڕێستەکانتان کەم بکەنەوە، سعیکردنەکانتان زیاتر بکەن بەو جۆرە. هیوادارم سوودێکتان لێ بینی، هیوادارم بەدڵتان بووبێت. Subscribe لەبیر مەکەن. دووبارە سوپاس بۆ channel ی مۆم.